بە ناوی خوای بەخشندەی میهرەبان. ئەمڕۆ بە مەبەستی یانی بەدواداچوون و ئیشوکاری ئەنجومەنی چاودێری ئەمڕۆ مەڵبەند کۆبوونەوەیەکی سازدا بە ئامادەبوونی ئەندامانی ئەنجومەنی چاودێری سەبارەت بە پرسی هەڵبژاردن و بابەتە هەنووکەییەکان. خۆشحاڵانە کۆبوونەوەیەکی باشمان ئەنجامدا، هەموو ئەو بڕگانەی کە پەیوەندن بە کاروباری حیزب لە سنووری مەڵبەند و بە تایبەتیش پرسی هەڵبژاردن کە پرسێکی حەساس و هەستیار و هەنووکەییە، بە هەماهەنگی ئێمە و ئەنجومەنی چاودێری ئەم بابەتەیە قسە و باسی پێویستی لەبارەیەوە کرا. من سوپاسی ئەندامانی ئەنجومەنی چاودێری ئەکەم کە شەونخونی ئەکەن بە دیار ئیشوکارەکانی حیزبەوە، ئۆرگانەکانی حیزبەوە کە لە هەولێرەوە تەشریفیان هێنابوو. بە تەئکید بوونی وان لە هەر کۆبوونەوەیەکی ئۆرگانی حیزب سوود و کەلکی خۆی هەیە، چونکە ئەوانیش پێشنیار و سەرنج و تێبینی خۆیان هەیە، کۆبوونەوەکان دەوڵەمەندتر دەکەن و پاڵپشتێکی باشیشن بۆ سەرکەوتنی کارەکانی مەڵبەند. من لێرەوە سوپاسیان ئەکەم. کە لە هەمووشیان گرنگتر ئەوە بوو کە پرسی هەڵبژاردن پرسێکی زۆر گرینگ بوو لەم کۆبوونەوەیە کە قسەی پێویستی لەبارەیەوە کرا. زۆر سوپاس بۆ هەموو ئەندامانی مەڵبەندیش کە بە سەرنج و پێشنیاری گرینگ بەشداریان کرد لەو کۆبوونەوەیە. زۆر سوپاس.